لدوای هێرشەکەی 16 ئۆکتۆبرەوە یەکەم جارە دێتەوە سەر خانۆستاوەکەی. ئەمەجیکارییان تێدا ناوجیکاری سپێ گەورەکانی بستەتێکەکان تەقالیان تۆ زەویشی بۆ هاوتێمانەکان بۆ ئەم گۆران پێشمەرگەیە و خەڵکی خورماتووە. ئەو دەڵێت دوای ئەوەی خانۆکەمیان سوتاندووە تەقاندوشیانەتەوە. ئەم خانوویەکی لە خانوەکان ئێمەیە سوتاندیانە بۆ شوێنی جلکانێکە جلکانیان لەوێ دانە تەقانویانەتەوە. هەرەمە نییە چەند خانوویەتری هەست تەقانیانەتەوە بەم شێوەیە سوتاندیانە داگی کردو ماڵی عەرەبی تیایە. تاکو ئێستا حکومەتی عێراقی ئیشێکی نەکرد تعمیر کە بتوانێت خاوەنەکەی تعمیری پێ بکات. لە شارۆچکەی خورماتوو 73 خانووی کورد دەستی بەسەردا گیراوە و زیاتر لە 65 خانووی دیکەش سوتێنراوە و دانیشتوانەکەی ئاوارەی پارێزگاکانی هەرێمی کوردستان بوونە. چەندین بارەگای حزبە کوردستانەکانیش لەلایەن حکومەتی عێراقەوە دەستیان بەسەردا گیراوە. هەندێک لە خانوەستاوەکان خاوەنەکانیان لەسەر ئەرکی خۆیان نۆژەنی دەکەنەوە. ئەوە ماڵی فەرهادە، کادری پارتی بۆ تاقانی ئەنفالە. خانۆکەی سوێندرا تازەەوە خەریکە نوێژەنی دەکاتەوە. ئەمەش خانووی ئەحمەدە کە ئامۆزای فەرهادە و ئەوەش خانووی دکتۆر کامیلەکە بە تەواوەتی تەخت کراوە. ئەم خانوانە نمونەیەکن لەو خانوانەی لە خورماتوویان سوتێنراوێن یان تەقێنراونەتەوە، چونکە 284 خانوو سوتێنراوێن تاڵان کراون و بەشێکیان تەقێنراوەتە و بەشێکی دیکەشی دەستی بەسەردا گیراوە. لە بارگای حزبە کوردستانەکانیش دوو بارگای پارتی دیموکراتی کوردستان و بارگای دادگەری کوردستان، هەروەها بارگای یەکێتی نیشتیمانی کوردستان دەستی بەسەردا گیراو، بارگای حزبی شیوعی کوردستانیش بە تەواوەتی لەگەڵ زەویە تەخت کراوە. لە نێو بارگا حکومیەکانیش هەرێک لە بارگای ئەنجومەنی قەزای خورماتوو، بەشێک لە سایلۆی خورماتوو، لەگەڵ نەخۆشخانە تەواو نەکراوەکەی خورماتوو سوپای عراقی دەستی بەسەردا گرتووە و کردوێتی بەسەر بازگا. حزبە کوردستانەکانی خورماتوو بێئومێد بوونا لە ئاساییکردنەوەی دۆخی شارۆچکەکە و وەرگرتنەوەی بارەگاکانیان و ناسەقامگیری دۆخی ئەمنی و قەرەبوونەکردنەوەی زیان لێکەوتوانی هێرشەکەی 16 ئۆکتۆبەر بە هۆکاری نەگەڕانەوەی ئاوارەکانی خورماتوو دەزانێن. خەڵکەمان ئاوارە بووە تان لە هەولێر و سلێمانی ناوچەکانی ترن. زۆربیان تا ئێستا نەگەڕانەتەوە، چکۆ لە دۆز خورماتوو بەریەککەوتی نەتەوەی هەبووە. تەوان ناوە بەناوە ئێمە چینە ئەوێ؟ بەڵام وەکو کاری سیاسی ئێمە کاری سیاسی خۆمان لە ماڵەکانی بڵین ئەندام و دۆست و لایەنگرانی خۆمانی کە گەڕانەتەوە لێوە ئەنجام دێن. وەکو بارگای حزبی بارگای حزبیمان نییە، چکۆ بارگاکەمان داگیر کراوە. بە بڕیاری حکومەتی عێراق ئیدارەی خورماتوو بارگای حزبە کوردستانەکانی کردوتە بارگای چەند فەرمانگەیەکی حکومی و ئامادەنیە ڕادەستیان بکاتەوە و دەڵێت ئەم هەنگاومان کاریگەری لەسەر پێکەوە ژیانی پێکهاتەکان نەکردووە. تعايش سلمي حاليا يعني 100% ما عندنا اي مشاكل. ئێستا پێکەوەژیانی ئاشتیانە لە سەدا سەد هیچ کێشەیەک و هیچ پێشلکارێکی ئەمنیە لەگەڵ خەڵک نییە. ئێستا بارگا حزبە سیاسیەکان بارگا حکومەت نو پەیوەندیان بە حزبەکان نەماوە و دامەزراوە حکومی. ئەگەر چی لە ساڵی 2018 حکومەتی عێراق لیژنەیەکی قەرەبوکردنەوەی پێکهێناوە، بەڵام زۆربەی زیان لێکەوتوانی هێرشەکەی 16 ئۆکتۆبەر هێشتا قەرەبوو نەکراونەتەوە و با پێی ئاماری قایمقامیەتی خورماتوو بێت هێشتا نزیکەی 36,000 هاونیشتیمانی کورد نەگەڕاونەتەوە شارۆچکەکە. هیوا حوسامەدین، ڕووداو، خورماتوو.